لە درێژەی بەسەرکردنەوەکانی بۆ سنووری مەڵبەندی سۆران، مامۆستا عەلی باپیر و شاندی یاوەری بە هاوڕێیەتی سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی و بەرپرس و کارگێڕانی مەڵبەندی سۆران، گەیشتنە ناوچەی باڵەکایەتی و بە گەرمی لەلایەن خەڵکی ناوچەکە پێشوازی کران. ئیمڕۆ وەکو شاندێکی مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامی لە خزمەت جەنابی ئەمیری کۆمەڵی ئیسلامی بووین لە دەڤەری باڵەکایەتی کە گەشتەکەی دوو ڕۆژە بۆ سنووری مەڵبەندی هەشت دەست پێ کردووە. ئیمڕۆ سەردانی قەزای چۆمانمان کرد. لەوێ لە ناو قەزای چۆمان و لە گوندەکانی دەوروبەری چەندین کەسایەتی و پیاو ماقوڵ و مامۆستای ئاینیمان بەسەر کردەوە و پێشوازیەکی گەرم لە جەنابی مامۆستا و شاندی یاوەری کرا. خەڵکەکە زۆر بە گەرم و گوڕی پێشوازیان کرد و هیوایان خواست کە چەندین جاری دی سەردانی دەڤەرەکە بکا و ئەم دەڤەرە بەسەر بکاتەوە. دوای گەیشتنی بۆ قەزای چۆمان، مامۆستا عەلی باپیر لەگەڵ مامۆستایانی ئاینی کۆبوویەوە و تیایدا ڕۆڵی مامۆستایانی ئاینی لە ناوچەکە لە وشیارکردنەوە و ڕێنماییە ئاینیەکان بە گرنگ وەسف کرد و مامۆستایانی ئاینیش خۆشحاڵ بوون بە بەسەرکردنەوەی مامۆستا بۆ ناوچەکە و سوپاسی پشتگیری مامۆستا عەلی باپیریان بۆ مامۆستایانی ئاینی دەربڕی. بەڕاستی ئەو سەردانەی مامۆستا عەلی باپیر لۆ دەڤەری باڵەکایەتی لە لای ئێمە ئەهمیەتێکی زۆر زۆر گەورەی هەیە لە دوو لایەن، لایەنی یەکەم وەکو مامۆستایانی ئایینی ئێمە زۆر خۆشحاڵ بووین کە سەرکردەیەکی ئیسلامی سەردانی مەیدانی لۆ ناو خەڵک و جەماوەر دەکاتن، پێمان وایە ئەوە ئەرکە ڕاستەقینەکەی هەموو سەرکردەیەکە کە مەیدانیەن بڕواتە ناو خەڵک و گوێ لە مەعانات و داواکاری خەڵک بگرێتن، پێمان وایە پێویست بوو سەرکردەکانی دیکەی لایەنەکانی هەموو لایەنەکانی دیکە کە باڵەکایەتی زۆرترین قوربانی داوە لە هەردوو شۆڕشەکانی کوردستان، پێویست بوو ئەوانیش مەیدانیەن هاتبانە ناو خەڵک، گوێیان لە خەڵک ڕاگربا، بزانە خەڵک مەعاناتی چیە، کێشەی چیە، گرفتی چیە. پێشمان وایە ئەو سەردانەی ئەبیتە مایەی خێر و بەرەکەت لۆ هەم لۆ سەرکردەکانی دیکەش کە پێیان دەڵێتن ئێمە وەکو ئیسلام پێمان وایە دەبی خۆمان بڕۆین گوێ لە خەڵک ڕابگرین، چونکە خەڵک مەعاناتی هەیە و پێغەمبەریش ئەفەرموێ صلی اللە علیە وسلم سید القوم خادمهم، گەورەی خەڵک ئەوێ خزمەتکاری خەڵک بیتن. بسم اللە الرحمن الرحیم سەرەتا پڕ بە دڵ بەخێراتنی جەنابی مامۆستا ئەکەین، هاتنی مایەی خێر و بەرەکەتە بۆ دەڤەرەکەمان وەک دەڤەری باڵەکایەتی و شانازیە بۆ ئێمە کە سەرکردەیەکی ئاوا پڕ لە زانست و زانیاری و پڕ لە بوێریدا بێت سەردانمان بکات و جارێکی تر ئەم دەڤەرە بگەڕێنیتەوە بۆ ئەو کاتەی کەوا تاکە دەڤەر بووە لە بەرامبەر دوژمنەکان وەستاوە. هاتنی مامۆستای بێگومان خۆشەویستی و مەحەبەت و زانست و زانیاری لەگەڵ تەواوی چین و توێژەکان زیاد دەکا بە تایبەت لەگەڵ ئێمەی مامۆستایان. هەر لە چوارچێوەی سەردانەکەی مامۆستا عەلی باپیر بۆ ناوچەی باڵەکایەتی، چەندین سەردانی کۆمەڵایەتی ئەنجامدا و لە ناحیەی وەرتێ سەردانی ماڵی مام عەبدوڵا و مام حسێن و حاجی وەسمان و مامۆستا مەلا هاواری کرد. دواتر لە گوندی گۆجاڕ سەردانی ماڵی شێخ عەبدولڕەحمان و ماڵی مەلا محەمەد و شێخ عومەر بەرگرکەیی لە بەرگرکە کرد. دواتر لە قەزای چۆمان سەردانی ماڵی هەریەکە لە بەڕێزان لە مام برایم دەربەندی و کاک جەبەلی ئاغای مامەندی و مام کاکەی ئاڵانی و ماڵی مامۆستا مەلا نیاز چۆمانی کرد. دواتریش لە سۆران سەردانی ماڵی حاجی جاسم مهاجیری کرد. لە کۆی سەردانەکانی بۆ ناوچەکە، مامۆستایانی ئاینی و ڕیشسپی و پیاوماقوڵانی ناوچەی باڵەکایەتی، سوپاسی ئەو بەسەرکردنەوەی مامۆستا عەلی باپیریان بۆ دەڤەری باڵەکایەتی کرد. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، دەڤەری باڵەکایەتی.